جارێکی دیکە پەرلەمانتاران و وەزیران و چالاکە فەڕەنسیەکان هێرشیان کردەوە سەر مەریەم پۆجیتۆی سەرکردەی یەکێتی نیشتیمانی خوێندکارانی فەڕەنسا تەنها لەبەرەوەی باڵاپۆشە گەرچی یاسای وڵاتیش پشتیوانی دەکات. دەڤید بیرۆتین نووسەری پێگەی میدیا پارت لەو دیمانەی لەگەڵ پۆجیتۆی لاودا کردوێتی ئاماژە بۆ دەکات ناوبرا و هەرگیز خەندە لەسەر ڕوخساری ئاوا نابێت. بەڵام ئاماژەی بە هەندێ لەو دژواریانە کردووە کە لەلایەن ڕازڕەوانی پەڕگیرەوە تووشی دەبێت. نووسەر کاتێ باسی ئەو هێرشانەی ئەم دواییە بۆ سەر ناوبراو دەکات باپیرەی پۆجیتۆ بیردەێنێتەوە کە یەکێکە لە پاڵەوانانی ڕوبەڕووبوونەوەی فەڕەنسا دژی نازیەکان هەمیشە ئارامی خۆی لە دەست نادات و هەمیشە خۆی لە وەڵامدانەوەی ئەو قسانە دەپارێزێت کە بێبەهان. لە ساڵی 2020دا مشتومڕێکی دیکە لەگەڵ کۆمەڵێکی نوێدا دروست بوو دوای ئەوەی ئەو کە خوێندکاری ماستەرە لە کۆمەڵناسیدا داوای لێکرا ئامادە بێت لە گفتوگۆی ئەنجومەنی نیشتیمانی فەڕەنسادا بۆ باسکردنی کاریگەری پەتای کۆڕۆنا لەسەر خوێندکاران. نووسەر دەڵێت ڕاستە یاسا جارێکی دیکەش لە ئەنگری لە پۆجیتۆ کردووە بەڵام لە دوای بڵاوبوونەوەی ڤیدیۆی پاشەکشەی ئەو ئەندامانە لەسەر تۆڕە کۆمەڵایەتیەکان هێرشی ڕق و کینە و بێڕێزی بێزارکەر پەرەیسە. گەیشتە و ئاستەی هەڕەشەی کوشتن و ترسی هەمیشەی کردە بەشێک لە ژیانی مەریەم و خێزانەکەی. مەریەم دەڵێت کەسە نزیکەکانم بە تایبەت باوکو دایکم زۆر دەترسن لەوەی ڕازڕەوە تونڕەوەکان تۆڵە لە خوشک و براکانم بکەنەوە کە نازناوی منیان هەڵگرتووە. تەنانەت ئەو هەڕەشانە کاریان کردوتە سەر ئەنجامدانی ئەرکەکانم و هەرگیز بە تەنیا ناچمە هەندێک شوێنی داریکراوی تونڕەوانی پەڕگیر وەکو ستراسبۆرگ. لەبارەی ژینگە و کەشی هەڵبژاردننی فەڕەنساوە پۆجیتۆ دەڵێت من هەمیشە گەشببینم بەڵام هەندێک جار هەڵوێستەکان ئاڵۆزن. ئێمە مارین لۆپانمان هەیە کە ناوبەناو وشەکانی شیرین و سەرنجڕاکێش دەکات بۆەوەی خەڵک چاوەشە بکات کە لەو پەڕی ڕازڕەواندایە. ئەریکسمۆریش لەو پەڕی ڕازەوانی ڕەگەزپەرستدایە هەندێکیش هەوڵ دەدەن پێشی ئەوان بدەنەوە. ئەوانە ئێستا گوتاری دڵڕقانەیان هەیە مەترسیان لەوەدایە بە خێرایی تێدەپەڕن و خەریکە لە پێگەی ڕازڕەوانەی مارین لۆپان کەم دەکەنەوە. ئەوە ژینگەیەکی ترسناک و پڕ لە دڵە ڕاوکێ دەخڵقێنێت. sachant que mon voile n'a aucun